مردووی زیندوو یان دزی ئەدەبی. ڕۆمانی مردووی زیندوو یان دزی ئەدەبی نووسینی هێنری تروایە، وەرگێڕانی حەمە کەریم عارف. بە ئاسانی گۆڕەکەیم دۆزیەوە، کێلێکی مەڕمەڕی سپی بەسەرەوە بوو، خاچێکی بەرجەستەی لەسەر نەخشێنرابوو. ناو و بەرواری مردنەکەی لەسەر تۆمار کرابوو، دوو چەپکە گوڵی تازە بەسەر پەرژینە نزمەکەی گۆڕەکەوە بوو. تۆ بڵێی داک و بابی ئەو کاتەی من دیتمن بە نیازی ئەوە بووبن بێنە سەر گۆڕەکەی؟ پاشان من بووبمە بایسی بەینی وان و کوڕەکەیان؟ ئەمە یەکەم جارم بوو کە بۆ دۆزینەوەی گالارد دەچووم بۆ ئەو گۆڕستانە. پێشتر بیرم لەم شتە نەکردبۆوە، بەڵام بە هەموو حاڵ و حسابێک سەردانی ئەم شوێنە زەرووری بوو. تەنکە دووکەڵێکی کاڵ و گەرم بەری ئاسمانی گرتبوو، درەختانی سەروو پێکەوە و لە شێوەی تۆپەڵێکی ڕەشدا سەریان کردبوو بە باوەشی ئاسماندا. ئەو وێستگەیە بە فارگۆنە بەردینەکانیەوە بۆ هەمیشە بێ دەنگ و بێ جوڵە بوو، لەم شاری مەرگەوە کە تەنیا سەربانەکانی دەگەییە عاردی بێدەنگیەکی قورس بەرز دەبۆوە. جا لەم شارە پان و بەرین و داخراوەدا، لەم شارە کەڕ و لاڵەدا، من تاقە زیندووی مێ مڵ بووم بە سەر شارەوە. لە سێبەری کەڵەکچنی ئەو چاڵە تاریکەدا کە ناوی گالاری لە خۆ گرتبوو وەستابووم. با خەیاڵ هاتبووم تا لە ئاستانەی دوا بارەگا و مەنزڵی ئەودا چاودێری بکەم و لە میانی ئەم خۆڵ و بەردەدا سواڵی جووڵەیەک یان نیگایەکی ئەو بکەم. شنەبایەکی خۆش خۆی بە ناو لق و پۆپی درەختانی ئەو بۆلڤارەدا کرد کە ئەمبەر و ئەوبەری یەک پارچە گۆڕستانی خانەوادەی دەوڵەمەندان و پەیکەری سپی بوو، هەرچی تەپ و تۆزی ئەو ناوە هەبوو بردی بە ئاسمانا. لە دوورەوە ژنێکی ڕەشپۆشم بینی کە لە دەوری گۆڕێکی تازەدا خەریکی باخەوانی و گوڵکاری بوو، گوڵدانەکانی دەگۆڕی، وردە کاغەز و زڕ و زبڵی ئەو ناوەی کۆ دەکردەوە و دەیخستە تەنەکەی خۆڵەوە، ئەرزەکەی بنکۆڵ و شی دەکردەوە، گیاکەڵەکانی ئەو ناوەی هەڵدەکەنی و بژار دەکرد. سەرقاڵ و ڕازی دیار بوو، پێدەچوو گلەیی خەمساردی و بێموبالاتی لە مردووەکە بکات. ئەی بابە، دیسان لێگەڕای ئەم گیاکەڵانە دەربێنەوە، ئەم پەڵانەی سەر کێلەکە چییە؟ باشە ئەگەر من لێرە نەبوایەم؟ من بەغیلیم بەو خانمە دەبرد کە بەو ئاسوودەیی و ئارامیەوە بەرخوردی لەگەڵ کەسێکی مردوودا دەکرد. ئەم ژنە لە هیچ ڕاز و ڕەمز و نیادیارییەک نەدەترسا. ئەو لەگەڵ مێردەکەی یان مەعشوقەکەیدا کە جلوبەرگی خاکی و مەڕمەڕی لەبەر بوو، ڕووی کردبووە مەعریفەتی ڕەها و بۆ هەمیشە و هەتا هەتایی ڕۆیبوو. بە جۆرێ مامەڵەی دەکرد کە ئەو پیاوە هێشتا هەمان ئەو پیاوە دەست و پێ سپی و خەم سارد و ڕدێن نەتاشراوەیە کە بادە هەڵدەدات و سمێڵی لە بادە دەنێ، ڕەنگە حەق بەو ژنە بووبێ، بەڵام من نەمدەتوانی ئەو حاڵەتی ڕێز و حورمەتە وشک و ساردەی کە لە کاتی دانەواندنەوەما بە سەر قەبرەکەی گالارا هەمبوو لە خۆمی دوور بخەمەوە. ئەژنۆم نایە سەر عاردی وەک ئەوەی بمەوێ و لەو نزیکتر ببمەوە. هەنگێ هەنیەم نایە ناو هەردوو دەستم. لە درزی پەنجەکانمەوە کەوتمە دزەنیگا. جگە لە توێژاڵە لمێکی سپی هیچی دیکەم نەبینی، تەنیا ئەم چینە بەرد و گڵە منی لە گالار جیا دەکردەوە. ئەو چینە بەرد و گڵە ڕێگای دیتنی دەگرتم و توانامی سنووردار دەکرد. پڕ بە دڵ حەزم دەکرد بە لەقەیەکی توند ئەو بەرد و خاکە لابەرم و پاشماوەی گالار بدینم و تا ئەو مشتە چڵ و چێوەی کە قەبری تەنگ و تار بۆی هێشتبۆوە لە چاوتروکانێکا بۆ من کەشف بێ و بێتە منەوە. وام دەهاتە خەیاڵ کە بە زەبری هۆش و سەرنج بەرەو خۆمی ڕادەکێشم، لە قووڵایی ئەرزەوە بۆ سەر زەوی ڕادەکێشم. وام دەهاتە بەر خەیاڵ کە نیگا نیگەرانیەکانم هێناویانەتە لەرزین و بە کاوەخۆ وەکوو تەنێکی ئاوێزان لە بۆشاییدا بەرەو خۆ بکێشی دەکەن. وام دەهاتە خەیاڵ کە هەر ئێستا وەچنگی دەخەم، لەناکاوە ئەم خاک و خۆڵ و دار و بەردەی سەر گۆڕەکەی دەتەقێتەوە و وەلا دەکەوێت. ئەو لە ناو قەبرەکە بێ جووڵە و تۆزاوی ڕاکشاوە، وێڕای بۆنی ناخۆشی بە کاوەخۆ و لە چاوتروکانێکا دەری دێنم و بە دەم هەناسەیەکی قووڵەوە دەیخەمە قاڵبی خۆمە و هەنگێ بە کەماڵی ئیسراحەت با خەیاڵی ئاسوودەوە بەو مردووەوە کە لە ناخما دەست بە جووڵان دەکات لەوێندەر دەڕۆم. من کاتێ کە بە دیار قەبرەکەیەوە وەستابووم و ئەو هەموو هۆش و زیرەکیەم تیا دەبینی کە هیچ سوودێکی لێ وەرنەدەگیرا، چاوەڕوان و ئومێدی ڕووداوێکی وام دەکرد. سات بە سات هەستم دەکرد کە شتێک لە ژێر پێمدا بە شێوەیەکی گۆنگ و ئاڵۆز بە دەنگمەوە دێ. لە سەرەتادا تەنیا جۆرە پەیوەندییەکی لەرزۆک بوو لە نێوان دوو ئاستدا، تەنیا جۆرە پرسیار و وەڵامێکی لەرزۆک بوو لە نێوان دوو دنیادا، تەنیا من و ئەو بووین کە هەستمان بە حزووری خۆمان لەوێندەر دەکرد. ئەو و من بە هەموو هێزی خۆمەوە ڕامکێشا کە بێتە ناومەوە. لە منا تەجەلی بکا. بۆیە بۆ ئەوێ چووبووم تا لێی بگەڕێم، بیدۆزمەوە. دەبوایە بە هەر نرخێ بووە بیدۆزمەوە. ئەو ئەمەی دەزانی، تێی دەگەیشت و بەرە بەرە بەو کاوەخۆ خاک و ساڵەکانی دەبڕی. بایەک هەڵی کرد، دەست و سەر و چاوی فێنک کردمەوە. ژنە ڕەشپۆشەکە سەتڵێک و بتڵێکی بە دەستەوە بوو لە وێندەر دوور کەوتەوە. ڕەزامەندی بە دەم و چاوە وشک و ڕەقەڵەکەیەوە دیار بوو، هیچ ترسێکی پێوە دیار نەبوو، لە هیچ نەدەترسا، چونکە ئەو مردووەی ئەو هاتبووە سەر قەبرەکەی مردوویەکی ئاسایی وەکوو هەر مردوویەکی دیکە بوو، پیرەژن پەیوەندێکی باشی لەگەڵی هەبوو. ئەمە لە هەموو شتێکی دی گرنگتر بوو. بەڵام من ئایا بە ئامادەکردنی گالار، بە جووڵانی گالار، بە بێدارکردنەوەی گالار خۆم نەدەخستە تالووکە و مەترسییەوە؟ ئایا گالار منی بە مورید و میراتگری مەعنەوی و قاڵبێکی ئامادە بۆ زیندووکردنەوە و زیندووبوونەوەی خۆی دەزانی؟ ئایا بەو دزە ترسنۆکەی دەزانیم کە شاکارەکەی ئەو و شۆرەت و شانازیی ئەوی بە تاڵان بردبوو؟ ئایا لە هەنبەر منا ڕادەبوو تا لە باوەشم بگرێت یان دەست بخاتە بینم و خەفەم بکات؟ لە ناکاوا وام خەیاڵ کرد کە وەکوو جادووگەرێکی نابەڵەد تەلسمێکی پڕ هەرا و هەنگامە و شوومم کردۆتەوە، ترسێکی بەترەفم کەوتە دڵ و دەروون، وەکوو مەلعوونێک کەوتمە لەرزین و لە ترسا هەموو گیانم وەسەر ئاو کەوت. ئاسمان بە پەڵە هەوری سپیەوە، بە تیشکی قامچی ئاساوە، بە پۆلە مەلانی گۆشتخۆرەوە بە سەرما دادەڕووخا. درەختان وەکوو چۆن هاودەستان لە تاوانێکا یەکدی دەگرن بەو ئاواییە لە دوامەوە یەکیان دەگرت. زەوی لە ژێر پێمدا بە جۆرێ دەلەرزی وەکوو ڕووداوێکی ترسناکی پێ بێ. وام هەست دەکرد من تەوەری جووڵەیەکی نائاسایی ژێرزەوی و کۆکەرەوەی سۆز و مەترسیانی جیاوازم. من بەو زووانە دەمرم و ئەو شوێنی منی دەگرتەوە. چی وای نەمابوو من بکەومە ناو ئەو تاریکیە قووڵەوە. ئەو مەڵبەندی کرمەوە و پێیدا بڕۆم، چاو و گوێیەکانم بە مۆمی بێدەنگی پڕ بکەمەوە، قامکەکانم لە ناو سەرمای دیوارانی بەرزدا بچایەنم و سەرەنجام ببم بە مشتێ ئێسک و پروسکی بەدەر لە هەر بیر و ژیانێک و هەنگێک گالار بە کەش و فشەوە و بە سۆلە زەردەکانیەوە بێ تا لەسەر حیسابی مەرگی من بژی و بە بەر ماڵەکاندا بە کاوەخۆ بە بەرچاوی خەڵکەوە پیاسە بکات. هەڵبەتە هەنگێ دەرگایانی لێ دەکرێتەوە، ڕوخساری نەرم و بە خەندە، دەستێن پڕ لە دیاری، دوکانانی گەرم و دڵگیر، هەتاوی پرشنگدار پێشوازی لێ دەکەن و کەس نازانێ کە ئەو جێگای منی گرتۆتەوە، ژیان و بەختی منی بە تاڵان بردووە. من لە گۆڕە تەنگ و تاریکەکەی ئەودا لە حاڵی مردندام. تەنانەت باوکم یا سوزانیش گومانیان لە هیچ نەدەکرد، خودایە خەریکە بەدەم سووکە لەرزین و هەژینەوە بە ناخی تاریکیدا ڕۆدەچم. هاوارێکی ترسناک لە ئەرزەکەی ڕاپەڕاندم، بە ناوی هەموو مردووە ئارام و بە نەزاکەتەکاندا دەستم بە غاردان کرد، بە ناو کێلی قەبرەکان و پەیکەری فریشتەکان و کووختەی ڕێوڕەسمی بەخاکسپاردنەکاندا بەپەلە تێپەڕیم. ڕچە ڕێگا پڕە لە بیرەوەرییەکان، درەختە بە فرمێسک ئاودراوەکان، ئاسمانی مردووەکان و زەوی مردووەکانم بەجێ هێشت. هەموو شتێکم بەجێ هێشت و زارم بۆ هەوای شادی زیندوو کردەوە. وەکوو شتێک بە ناو هەرا و وزەنای شاردا غارم دا. ماوەیەکی زۆر لە خۆشی ئەوەی هەستم دەکرد کە هێشتا زیندووم و خۆمم، خۆمم بە شەپۆلی جووڵەی ئاپۆڕاکەدا سپارد، کە بە ئارەزووی خۆی و بە دەم و وردەپاڵەوە بە بەر دووکان و پەنجەرەکاندا ڕایدەدام. بێگومان ئەم شەوە یەکێکە لە شەوە هەرە کاریگەرەکانی ژیانم، هێشتاش کاریگەری شوێنەواری ئەم شەوە بە ژیانمەوە دیارە. دەڵێی ڕووبارێکە لە مەرەکەبی ڕەش و لە پەستا و بێ بڕانەوە لە ناوچەوانمەوە هەڵدەقوڵێ و دەڕژێتە ناو گەروومەوە و نایەڵێ بە ڕۆژی ڕووناک لە خەو ڕاپەڕم. خەوم دەبینی. لەم خەوەمدا لە ناوەندی ژوورەکەدا لەسەر بەلەمێکی کەوەیی چارۆکەدا ڕاکشابووم. تاریکی لە میانی دیوارە ڕووخاو و پەنجەرە شکاوەکانەوە تا ئەوپەڕی دنیا دەڕۆیی. جگە لە من هیچ بوونەوەرێکی زیندوو لە دنیادا نەبوو. سەعاتێکم پێ بوو کە چکەچکێکی ڕێک و پێکی دەکرد، بەڵام چاوە نیگەرانیەکانم ئۆقرەیان نەدەگرت. بەرە بەرە تاریکیەکەیان دەبڕی و جادەیەکی گڵم لێ دەرکەوت کە لە بەرپێمەوە دەستی پێ کرد و ڕاستەوڕاست تا هەتەری چاو دەڕۆیی، لە دڵم چەسپی کە من لە قەراغ ئەم ڕێگایەدا چاوەڕوانی کەسێکم. کەسێک کە زۆر لە مێژ بوو، لەوەتای دنیا دنیا بوو لەوێ ڕۆیی بوو. بە درێژایی کات و شوێنان، بە هەنگاوی هەڕا و یەکنەوا و هەر دەڕۆیی و دەڕۆیی. سەعاتەکە وەکوو تایەیەک بە سەر سەرما دەخولایەوە. بە تەنیا بووم. ئەو بایەی کە دەهات جگە لە بێدەنگی تەنیایی هیچی تری پێ نەبوو. خۆ ئەگەر ئومێدی دیداری ئەوم نەبوایە، بە هیوای ئەو ئومێدە دانم بە خۆدا نەگرتبایە، لەوە بوو لەسەر ئەم قەیاغ و بەلەمە تەختەیە بمردمایە. بەڵام لەناکاوە لەوپەڕی ئەم جادەیەوە مێروویەکی ڕەشم بەدی کرد کە بەرەو من دەهات، بە خێراییکی سەیر و باوەڕنەکەر دەنگی گەورە دەبوو. بە تەکان دەهات، لاق و سەری لێ ڕوا. هێشتا دوور بوو، بەڵام بەرە بەرە شێوەی بەشەری پەیدا دەکرد و لە تاریکی شەوەکەدا لە تۆقی سەریەوە تا نۆکی پێی وەکوو پەیکەرێک بەرجەستە و ڕووناک دەبۆوە. دەموچاوە باریکەکەی لە گەچی بۆر دروست کرابوو، شەویلاگەی داچەکی بوو. چاوەکانی وەکوو شووشە دەبریقانەوە، قژەکەی وەکوو داوە دەزووی تێک ئاڵاو بە دەم بایەکەوە سەمای دەکرد. ئەم پیاوە جلێکی ڕەشی دەڵبی لەبەر بوو، دەستەکانی لە نێو قۆڵی کراسەکەیدا دیار نەبوو. جووتێ سۆلی زەردی لە پێ بوو، بە دەم هەنگاو نانەوە جڕە جڕیان لێوە دەهات. کاتێ لە من نزیک بۆوە هاوارێکی بەرزم کرد. گالار! ئەو لە جێی خۆی وەستا. من لە ژێر پەتۆکانمەوە خۆم قانگڵە کرد. دەنگێکی قووڵ و نمداری لێ بەرز بۆوە، دەتگوت هاڕەهاڕی بۆری زێراب و ژێر زەوییە. گوتی، وەرە پێشەوە. لە جێی خۆ هەستام. لە من بە باڵاتر بوو. بۆ سارد و بۆنی قەبر و گەڵای ڕزیوی لە جەستەی دەهات. ئەوسا هەردوو بازووی بەرز کردەوە و دەستەکانی لە ژێر قۆڵی جلەکانیەوە وەدەرکەوتن. دوو دەستی قورس و سپی، سست و تێک ئاڵاو وەکوو دوو گڵۆڵە داو و دوو دەستی قورس لە ڕادە بەدەر قورس لەگەڵ جەستەیدا نەدەگونجا. دوو کەڵە موستی جیاوازی هەبوو، ژێر نینۆکەکانی یەک پارچە خۆڵ بوو، دوو دەستە قورسەکە لەسەر شانی من گیرسانەوە و بە ئەسپایی منیان بۆ سنگ و بەرۆکی ئەو ڕاکێشا. من لە گالار نزیک دەبوومەوە. ئەو دەستەملانێیەم پێ خۆش بوو. بە شادییەوە پێم وت، هەنووکە ئاوێتەی یەک بووین. هێشتا نا. وێڕای ئەوەش وام دەهاتە بەرچاوی خەیاڵ کە مەحاڵە لەوەی پتر لێی نزیک ببمەوە. هەنیەم بە سەر شانیەوە نووسابوو. ئەژنۆکانم بە ئەژنۆ ڕەق و بەردینەکانیەوە چەسپابوون. قۆڵ و باسکەکانی لە پشتم توند کردبوو. لە ناکاوە وام هەست کرد کە بازووەکانی دەمگوشن. پان و پلیشم دەکەنەوە و بە گوشاری بەردەوام و بێ کۆتایی هەناسەم لەبەر دەبڕن. بە دەنگی بەرز گوتم، بەسە! گالار سەرەزلە لە گەچ جێکریەکەی لەقاند و وتی، هێشتا نا. وام هەست کرد گەمە دەکات، بۆیە دەستم بە پێکەنین کرد. پاشان ترسێکی سەیر ناخی هەژاندم. سەراپای داگرتم. گوێم لە خرمەخرمی ئێسقانەکانم بوو کە لە ژێر بەدەنی پتەوی ئەودا وەکوو پسکی دەشکان. ماسوولکەکانم هەڵدەوەرین، لێک دەترازان. وەکوو گوڵۆڵە بن خل دەبوونەوە و هەڵدەوەشانەوە. جەستەم وەکوو پارچە کەرەیەک لە نێو دەستا بگوشرێ بەو ئاواییە دەتوایەوە. زۆر لاواز و بچووک بووبوومەوە. جۆرەها زیجا و خوێن، ڕوندوک و ئارەقە لە بەدەنم دەچۆڕا. پارچە پەڕۆیەک بووم لەو گۆڕە. نە هەناسەم بۆ دەدرا و نە هیچ بارستێکم هەبوو. ئەو بوونەوەرە هیچەش، ئەو پارچە پەڕۆیەش هێشتا بۆ ئەو دەست و پێگر بوو. بە دەنگێکی گڕ گوتم، بەزەییەک، حا، جارێ. ماسولکە گەورەکانی درێژەیان بە کاری خۆیان دەدا، چەناگەم وەکو هەویر بەسەر سینگ و بەرۆکیەوە دادەهێزرا، چاوم بە ڕوخسارمەوە نەدەوەستا، کاژێرەیەکی قیر و قاج و ترسناکم بەسەر خۆمەوە بینی کە ڕدنێنێکی کەسکی پێوە بوو، دەمێکی زل، بە پووکی ئاوساوە، دوو چاوی خڕ و درشت کە گڕی کینە و لە هەمان کاتدا خۆشیان لێ دەبۆوە. هەنگێ مات و حەپەساو، ترساو و بێتوانا، بۆم دەرکەوت کە گالار هەڵم دەلووشێت، دەمباتە ناوخۆیەوە، ئەوەی ڕاستی بێ خەریک بوو نە دەچوومە پێستی ئەوەوە و پاشان لەودا لە قاڵبی ئەودا دەچوامەوە. لاقەکانم، سکم، سینگم و شانەکانم چوونە پێستی ئەوەوە. لە لاق و سک و سینگ و شانی ئەودا گیرسانەوە و قاڵبیان گرت. ئەنجام، ڕوخسارم گۆڕا و بە شێوەیەکی ترسناک چووە قاڵبی ڕوخساری ئەوەوە. هیچ شتێک لە من نەمایەوە، بووم بە کەسێکی دیکە. هەستی تەنیاییەکی ترسناک ڕایچڵەکاندم، لە بنەبانی گەروومەوە هاوارم کرد، هاوارێکی خەفە. لە پڕ بێدار بوومەوە، سەرم قوت کردەوە، سەیرم کرد هەردوو دەستم لە ئەوکم توند کردووە.